دوای نزیکەی 16 مانگ لە دەستگیر کردن یان پێنج چالاکوانی بادینان دادگایی کران کە هەر پێنجیان خەڵکی ناحیەی شێلادزێ سەر بە قەزای ئامێدین هەر پێنج چالاکوانەکەش بە دوو ساڵ زیندانی کردن سزا دران بریارا دادگایێ بۆ زیندانیکردنا دو ساڵا بۆ ڤان گرتیا هەمیا هەر پێنجا دەرچوو لەگەڵ وێ چەندێدا یا باش ئەڤەیە کو ئەڤ گرتیە دێ مەشمول بنە مادێ 331 و 332 دال برگا دوێ کو ئاماژە بۆ وێ چەندێ دتن کو ئەڤ کەسە دێ مەشمول بنە مادەی ئیفراش شەرتی شەش هەیڤادێش ڤا کەسا گرتن ئەڤە بۆ ماوێ هەیڤەکا دیتر زێدەتر نامینن و ئەڤ کەسە هەمی دێ ئازاد بن ئەڤ هەر پێنج کەسە لە دادگاییکردنی ئەو پێنج چالاکوانەی بادینان ئەوە خرایە ڕوو کە ئەو چالاکوانانە ئەشکەنجە دراون و لە زیندان بە شێوەیەکی زۆر خراپ مامەڵەیان لەگەڵ کراوە دەک تومەت بۆ هەڵبەست بین ئاسایش بەبێ ئاگاداریەوە ئەو تومەتە هەمووی دوورن لە ڕاستی ئەوانە هەموویان ئەو تومەتە ڕەتکردنەوە هیچ ئەسل و ئاساسێک بوو نەبی بڕاستی ئەو هەر پێنج کەسە یەتهاتینە ئەشکەنجەدان یەتهاتینە ئەشکەنجەدانە کۆپهێز بڕاستی قەدرەکە زۆر زۆرە مەزن یالێ هاتیەکردن ئەڤە بوو ماوەی دوو ساڵە هاتنە حکومکردن بڕاستی مەچاوەڕێت کرد بێنە ئازادکردن چونکی ئەڤان گەنجە وەکو برادەرەوە بەحەسکرێ هیچ شتێک لەسەر نەبوو پەرلەمانتاران و پارێزەران و چالاکوانانی ئامادەبووی دادگاییکردنەکە دووپاتیان کردەوە ئەو تۆمەتانەی ئەو پێنج چالاکوانەی پێدەستگیر کراوە و لەسەری سزای زیندانیان بەسەردا سەپێنرا تۆمەتی بێبنەمان ئەوەی کە ئەمڕۆ ئێمە بینیمان جگە لە کارەساتێکی دادگاییکردن شتێکی تر نەبوو ئەم گەنجانە کۆمەڵە گەنج کە هیچیان تەمەنیان نەگەشتووە 30 ساڵ کە پارێزەرە بەرزەکانیش کاک بەشداروان باسیان کرد کە تەمەنی هیچیان تەجاوز 30 ساڵی نەکردووە لەسەر کۆمێنتێکی فەیسبووک ئاخر دەسەڵاتێک لە کۆمێنتێکی فەیسبووکی گەنجێکی دلێر و ئازای شیلادزێ بترسێت وەڵڵا کارەسات چاوەڕی دەکات ئەوەی کە ئێمە دەیبینیم بەبەرچاوی کۆمەڵگەی نێودەوڵەتی بەبەرچاوی نوێنەرین وڵاتانی نێودەوڵەتی کۆنسوڵخانەکان بەبەرچاوی ئێمەی پەرلەمانتارەوە کە دەگوزەرێت جگە لە تۆمەتبەخشینەوە لەسەر ئەوەی کە گەنجێک تو کۆمێنتێکی نووسوێ لەسەر ئەوەی کە گەنجێک ڕەتنەی گرتووە لە سیاسەتی حکومەت لەسەر ئەوەی گەنجێک ناڕازیە لە ئەدای حکومەتی هەرێمی کوردستان لەسەر ناجۆری و نادادی ئەشکەنجەدانێک بە زۆرێک کە تەعزیبی بدەیت بە شێوەیە کە کارەبای لێ بدەیت ئاوی ساردی پێدا بکەیت ئەشکەنجەدانی زۆر و زۆر کە خوان لەو قاعی مەحکەمە باسیان کرد دانیان پێدان لە بەردەمی دادوەردا بۆیە من باسی ئەوە دەکەم کە ئەم زۆرە عەقڵیەتە تۆتالیتاریانی ئێستا لە هەرێمی کوردستان وجودی هەیە و حکومڕانی هەرێمی کوردستان دەکات مەستاتێکی گەورە چاوەڕێی هەرێم دەکات بەم عەقڵیەتە کە سوکاری ئەو پێنج چالاکوانەی بادینان دووپاتی دەکەنەوە کە جیراوانی بادینان بێتاوانن تەقریبەن ساڵێک و پێنج مانگە زیندانی کری بێ دادگا ئەبروکە دادگاوان هاتەکردن بێتەوان دەرچوون الحمدلله شکرش بۆ خودێ پارێزەرانی کەیسی جیراوانی بادینان ڕای دەگەیەنن ئەو پێنج چالاکوانە کە بە دوو ساڵ زیندانی کردن سزا دراون با هەژمارکردنی ماوەی زیندانیان لە ماوەی مانگێکی تر ئازاد دەکرێن شەوکەت قادر گەلی کوردستان هەولێر